کوڕەگەنجێک دەچێت شوانی و سەپانی بکە لۆماری کابرایەکی مەڕدار و دەورەمەند و ڕەزیل. وەی خوایە مەڕدار بی و دەورەمەندیش بی ڕەزیلیش بی. کابرای دەورەمەند و مەڕدار دەرێ دێتە شوانەی فەقیر، دەڵێ کاکە ئەوجە مەعامەلە لەو سەری خۆشە، با بزانین بە چەندی وەکو شوانیشمان لۆ دەکەی. کاکە شوانەش دەرێ بە نان و زک، سارێ کورتەک و شەروارە چیش، ئەگەر هەبی پێراوە گیان کراشەکی لەمووز خواری لەگەر بی باشتریشە. کابرای خاوەنی مەڕ و دەورەمەند و ڕەزیلیش دەرێ وەڵا کاکە گەلە زۆرە، بەخۆ دەزانی ئەلعان و وشکە ساریە، ئیش و کار نەمایە، داهات زۆر کەم بووە، دەبی بڕە خاترمان بگری خاتر. کاکە شوانیش دەرێ مادام وایە جگە لە مانجی ڕەمەزانێ، مانجی ڕەجەب و شەعبانە شت بە ڕۆژی دەبم لە بۆ فەقیرەی چی ببێتەوە بە ڕۆژی بی و هیچی نەما. بەڵێ